بەناوی خوای گەورە بەخشندەو میرەبان. ئازیزان، خۆشەویستان، خۆگر خامۆشم، خۆشحاڵم لە وانەیەکی تازەی فێرکاری Adobe After Effects لە خزمەت ئێوەی زێدە خۆشەویستدام. بەڕێزان، لە وانەی ئەمڕۆماندا دێینە سەر جۆری دووەمی کامیرا. کاتێکەوە ئێمە کامیرەمان باس کرد و باسیم ئەومان بۆ ئەوێ بەڕێز و خۆشەویست خستە ڕوو کەوا کامیرا لە دوو جۆری سەرەکی پێک دێتێ، ئێستاش دێین باسی جۆری دووەمی دەکەین و هەروەها function و کاریگەری و تایبەتمەندیەکانی هێدی هێدی بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست دەخەینە ڕوو. با ئێستا ئێمە بڕۆین بیکەینە تێ. ئێستا ئەمە لە شێوازی active view ە، ئەمە view ەکان پیشان دەدات وەکو پێشترش ئاماژەمان پێکرد. اینجا دەتوانین لێرە بیکەینە full view. با full view مان هەبێ. ئێستا بینەوە سەرەتا، هاتینەوە سەرەتا بچین کامیرەیەکی نوێ بۆ ئەم پڕۆژەیە دابمەزرێنین کە جیاواز بێ لە کامیرەی ڕۆژانی پێشووتر. جا بینە بەشی کامێرا. کە هاتینە بەشی کامێرا، باسی ئەومان کرد، لێرە دوو type مان هەیە، one node camera و هەروەها two node camera. ئێستا باسی two node camera دەکەین، OK دەکەین. کاتێکەوە OK مان کرد، هەروەکو ئێوەی بەڕێز و خۆشەویست دەبینن، ئەمە کامیرەکەمانە وا لێرە نیشتووە، لێرەش نیشتووە. با ئەمە active کامیرەیە، ئەمەشیان بکەینە top، لە لای سەرەوەش نیشان بدا. ئەمە کامیرەکەمانە هەروەکو دەبین لە movie یەکان وا دیارە. و جا بەڕێزان خۆشەویستان، ئێمە لە وانەکانی ڕابردوو باسمان کرد کە ئێمە چۆن بتوانین position ی بۆ بگوازینەوە وەر و keyframe ی بۆ position زیاد بکەین و کامیرەکەمان بەم شێوەیە تۆمار بکەین و وەروە باسی icon ی کامیرە، چۆنێتی کارکردنی لە نێو پەنجەرەکانیش باسکرا هەمووی بەڕوونی. ئێستا ئەگەر ئێوە سەرنج بدەن، کاتێک کە ئێمە کامیرە دەگرین، با بین لێرە وەبی text ەکانیش هەبی، کاتێک کە ئێمە ملی کامیرەکە دەگرین، دەبینین ئێستا کامیرەکە position ی لە لای کامە text ە. وەروە ئەگەر کاتێک بمانەوێت بە بەزی شوێنەکەی بگوازینەوە دواوە، تۆزێک out ی کەین، ئەمە هەر وەکو وانەی پێشووترە لە one node camera بەم شێوەیە بووین. بەڵام ئێستا ئێمە شتێکی زۆر تازە لە two node camera دەبینین کە ئەویشیان زیادبوونی point ێکە کە لە کامیرەی one node بوونی نییە. ئەویشیان بریتە لە چێ؟ بریتە لە point ێک کە هەر وەکو point ی anchor point وایە. جا کاتێک کەوا تۆ دێیتە بەشی transform ەکان، لەوێن دەرێ گۆڕانکاریەکان بە وردی دەبین. با بینە transform. لە بەشی transform چمان بۆ زیاد بووە؟ Point of interest. Point of interest یعنی ئەو point ە، ئەو خاڵە، ئەو dot ە، ئەو target ەی کەوا تۆ دەتەوێت کامیرا بە بەردەوامی زووم و تەرکیزی لەسەر ئەو بێتن. نمونە، کاتێک کەوا ئێستا ئێمە بڵێن ئەمە با تۆزێک بکێشینەوە پاشەوە، ئەگەر بمانەوێ بە بەردەوامی point ی کامیرا، ئەو point ەی کەوا لێرە دانراوە، کە لێرە لە بەشی interest point دەتوانین دەستکاری ژمارەکانی بکەین، بیخەینە سەر بیرۆکە، یعنی ئێستا ها دەتوانی بەرزی ببیتە پێش برێن، بەرز و نزمەکەی بکەی بەم شێوەیە لەسەر بیرۆکە بێ. ئەها ئینجا zoom ی کەی یان برێن ئەملا ئەولای پێ بکەی. ئەلێرە دەتوانین زیاتر ببینینە پێش، لەسەر ئەم بیرۆکەیە بێ. کاتێک کەوا تۆ دی ئەلێرە دەستکاری position ەکانی کامیرە دەکەی، کامیرە بە بەردەوامی لەم point ە لانادا. نمونە، ئێستا تەماشای دەستکاری position بکە، position بێنە پێش، ئەو هەر لەسەر point ی خۆیتی. بیگەڕێنەوە دواوە، هەر لەسەر point ی خۆیتی. و هەروە بەرز و نزمی بکە، سەیرکەن point ەکە لە کوێیە، یعنی کامێرە بە دەوری ئەو point ە دێ و دەڕوا و نزیک دەبێتەوە، دوور دەبێتەوە، دەسوڕێتەوە، تەقڵی لێدا، هەر هەمووی لەسەر ئەم point ەیە. تا سوڕانەکانیشی هەمووی بە گوێرەی ئەم point ەیە لە دەوری ئەو point ە دەگەڕێ. هەر وەکو گۆرانیەکەی باسمان کردەرێ لە دەورە دەگەڕێم بەژن و باڵا چناری بۆت شێت هار بوویمە عەقڵم نەما بە یەکجاری. ئەمەش ها تەماشا کە کامێرەش بەم شێوەی لێ هاتووە. ها ئێستا لە دەوریشی بسوڕێ، لەو point ە بترازێ، ئیهتیمام بە شتی تر ناداتن. ئەمە شتێکی ئەمە شتێکی سادە نییە، ئەمە شتێکی بەسیت نییە، ئەمە شتێکە کار و پرۆژەکانی تۆ بەرەو پێشەوە دەباتن. دەتوانی شتی زۆر. ناوازە و جوانی پێ ئەنجام بدەی. بە هەمان شێوە دەتوانین key point ەکان برێن key frame ەکان بکەیتەوە و وەروەها position ی ئەم anchor point ەش لە شوێنێکەوە بگوازیتەوە بۆ شوێنێکی تر بۆ سەر شتێکی تر بۆ سەر پرۆژەیەکی تر. بەڵام کاتێک کەوا تۆ دێی لە ڕێی arrow یەکان هاتوچۆ دەکەی point ەکەش لەگەری دەڕوا هەروەکو وانەی پێشترەی لێ دێتەوە. بەڵام ئەگەر بتەوێ تەنها point point بڕۆی ئەوە بیان شوێنی point ەکە بگوازیتەوە وەروا لێرەش دەستکاری position بکەیت لە دەوری point ەکە دەسوڕێتن بەڵام لە ڕێگەی arrow ەکان هەمووی پێکرا چ لێ دەکاتن هەمووی پێکرا دەگوازێتەوە. جا ئەزیزان خۆشەویستان با وانەکان زۆر دوور درێژ نەبێتەوە میم ئێوە لە جەوهەر و ناوەڕۆک و base ی وانەکان تێبگەن لە کڕۆکی وانەکان تێبگەن ئەو کاتەوە بۆ ئێمە هەموو شتێکە هەموو شتێکە کە هەوڵمانداوە باسیان بکەین. خۆشەویستان تاوانیەژی تر بە خوای گەورەتان دەسپێرین خودا پشت و پەنای هەموو لایەک بێ. هێدفۆنی 3D Sound ی یوسەم بۆ هەردوو جۆری سیستەمی ئەندرۆید و iOS دەبێ. بلوتوزی نمرە پێنجی لەسەرە زۆر خێرایە لە گواستنەوە و هەستیاری وڵامدانەوە. دەنگ بە سێ دووری دەگوازێتەوە واتە 3D یە. جێبەجێکارێکی دەنگی زۆر چاڵاکە. mic ی omnidirectional ی لەسەرە لە وەرگرتن و گواستنەوەی دەنگ بە سافی و بێ ژاوەژاو زۆر کارا و نایابە. دیزاینێکی سەردەمی و سەرنجڕاکێشی هەیە، بەکارهێنانی زۆر زۆر سانایە. جا لەبەر ئەوەی ئەم AirPod ە سیستەمی 3D لەسەر جێگیرکراوە، بۆ gaming و سەیرکردنی فلیم هەستێکی زۆر تایبەتت پێدەبەخشێ. هێدفۆنی 3D Sound ی یوسەم دیزاینێکی جوان و سەرنجڕاکێش، کوالێتییەکی بەرز و بێ وێنە لە AirPod ی 3D Sound ی یوسەم کۆبۆتەوە. تازەترین داهێنانی تاکنەلۆژی و سەردەمی بریتییە لە cover ی smart بۆ مۆبایل. سەیری مواسەفاتەکانی بکە زۆر عەجیبە لە comment سەیری وێ.